الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت، وإذا الكواكب انتثرت، وإذا البحار فجرت، وإذا القبور بعثرت، علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون. إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين. وما أدراك ما يوم الدين. ثم ما أدراك ما يوم الدين. يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. قوربانت بم، قوربان، قوربانت بم، قوربان ئەو دەنگەو بم، ئەو قورئانی کەوا ئەیخوێنیت. ئەوە ئەوە نییە، ئەزانی چی؟ ئەوە ئەزانی ئەوە یەک قازیفەیە ئەینەی بە دڵی دوژمنانی ئیسلامەوە. ئەوە یەک دنیا خۆشیە ئەیهێنی بۆ دڵی موسڵمانان. ئەزانی ئەو سیما جوانە، ئەو قورئان خوێندنە جوانە، چەنی ئێمە ڕوحی ئێمەی ئاسوو دەکرد. ئەوە یەکەها باوەڕت هەبێ. بەس کاکە یعقوب، تۆ ئێستا بەقەت یەک زانکۆیەک تەئسیرت هەیە لەسەر مناڵانی کورد. زانکۆ ڕەنگە هیچ نەکا، هیچ خزمەتی مناڵانی کورد نەکات، مناڵانی مسلمان نەکا، بەڵام تۆ بەو سەوتات لەو شاشەیەوە خزمەتی ئەو مناڵاناکەی. هەزارەها مناڵ چاو لە تۆ کات، هەزارەها ڕەنگە گەنج خراپەکار بوو بێت، دەستی لە خراپەیە بێ، کە گەنجێکی وەکو تۆ، مناڵێکی وەکو تۆ ئەبینێت ڕوت کردووەتە خوا، بەم مناڵیە، یعنی لە دایکێکی پۆڵەندی، دایکت پۆڵەندیە وایە؟ بەڵێ. زۆر باشە. لە باوکێکی کوردی مسلمان ئەم کوڕە جوانە دەرچووە، ئەم کوڕە جوانە پەیا بووە. حتمما جەنابت کاریگەریت لە زانکۆیە زیاترە. الحمد لله، تبارك الله، ما شاء الله عليك، ما شاء الله، فتح الله عليك.